لە ساڵی ڕابردووە ئێمە بە دوو قۆناغ ئەم پرۆژەمان جێبەجێ کرد بە هاوکاری پرۆژەی قەفتان کە ئەوان سپۆنسەری کارەکە بوون کە زیاتر لە 100 گەنج بەشداریان تیا کرد بەڵام ئەم ساڵ بەهۆی ئەو بارودۆخی کە هاتووەتە پێشەوە لە بواری بڵاوبوونەوەی ڤایرۆسی کۆرۆنا و دروستنەکردنی قەرەباڵغی ژمارەی 26 گەنج بەشداری تیا کرد بەڵام بۆ ئێمە گرنگە ئەگەر تەنها 10 کەسیش بەشداری تیا بکە خۆی لە خۆیان پرۆژەکە گرنگە بۆی بتوانین دەرفەت برەخسێنین و زەمینە برەخسێنین بۆ ئەو گەنجانەی کە کاتیان هەیە و سەودایان لەگەڵ خوێندنەوە هەیە هانیان بدەین کە چۆن کاتەکانی خۆیان بۆ خوێندنەوە تەرخان بکەن. ئێمە ئەگەر بە زمانی کوردی نەخوێنینەوە نازانین پێشینەی تێکستەکانمان پێشینەی ئەدەبیمان معرفیمان چییە؟ کورد خاوەنی تێکستە ئەوەی سەلمانەوە بەردەست کەوتۆ تاسا بە دوو بازنە لە سەدەی دووەمی کۆچیەوە تا ئێستا تێکستەکانی یارەسان یەک دنیا تێکستن. پێش ئەوانیش لە پیشالیاری زەردەشتیەوە تا ئێستا دەرەوەی بازنە یارەسان تێکستی هەیە. هەمووی بە زمانەکەی خۆمان نووسراوە، بە زمانی کوردی نووسراوە. ئەگەر ئێمە زمانەکەی خۆمان نەزانین پێی بخوێنینەوە ئەم تێکستانە ناناسین.